ئەمە ئەو مناڵەیە کە شعەیەکی سوتاویان بۆ گرت بوو، ناوی پەپولەیە، کاتێککە لە سکی دایکیا بووە، بەدایکیان وتووە ئەم مناڵە مردووە لە سکتا. پاشان عیلازی میزۆپریستۆڵیان داوەتێ تیانە با لە باری بچێ. دواتر ئەو منداڵەکە هاتۆتە دنیا بە کوێری هاتۆتە دنیا. پاشان ئەم مناڵە دوای ئەوەی کە ئێستا تەمەنی 2 ساڵە بردویانە بۆ لای پزیشک، پزیشکی چاو و پزیشکی ئەوە تا بەتەواوەتی پەپولە ئەوە ئێستا یاریەکە و پیانوتۆ و پێستی بە کەلەی سەری هەڵدڕین خەلەن لە مێشکێتی لە کاتێکە ئەشیعەکە سوتاوە. نازانم چۆن خوێندوویانەتەوە ئەو ئەشیعەیە. بابا تر لە سەیر و سەمەرەکانی ئەم نەخۆشخانانە ئەشیعەی سوتاوە خوێنێتەوە. بەڕاستی بە دکتۆرە، چۆن هەزای ئێستا یابانەی بردووە؟ یعنی سێکەنە و ئەشیعەیە ئەوەندەی یەک لەسەر چواری تەبیعیە ڕووناکە ببینن ئەوەی دیکەی سوتاوە. باشە، چۆن خوێنێتی و عیلازی لەسەر ئەشیعەی سوتاو داوە بە نەخۆش؟ یعنی بەڕاستی ئەمە ئەشیعەکەی ترە ئەگەر سێکەی ئەویش دەبینین ئەو لای سوتاوە. باشە، یعنی معقولە تۆ ئەشیعەی سوتاو خوێنیتەوە بەس ئەو لای ساغا؟ باشە، ئەوانی چۆن خوێندۆتۆ؟ تەعالەمە ئەشیعەی مناڵەکە لە سکی دایکیە دەرمانی لەبارچوونی پێدراوە. پیان وتووە مناڵەکە مردووە، دواتر مناڵەکە دەرکەوتووە زیندوو بووە و ئێستا ئەو منداڵە چاوی نابینایە. بەڵام ئەوە زەخمی ئەو دکتۆرەی کە 6000 بۆ ئەم ئەشیعەی وەرگرتووە ئەشیعەی سوتاوی خوێندۆتەوە.